مراجعەکانی ئێمە پرسیارمان لێ ئەکەن بریتە لەوەی دکتۆر ئەم بەردە چۆن دروست دەبێت بەهۆی چیەوە دروست دەبێت چ شتێک هەیە بیکەم تا ئەم بەردە دروست نەبێت ئەوەی کە باس کراوە لە زانستە بەگشتی هۆکارێکی دیاریکراو نییە یەک هۆکار نییە بڵێ هەر ئەم هۆکارەیە هۆکاری دروستبوونی بەرد تا ئەگەر هۆکارەکەم چارەسەر کرد ئیتر بەرنەما و وەستا بەگشتی هۆکارەکان زۆرن هەر لە بۆماوەوە دەست پێەکە هەتا ژینگە و هەتا هەوکردن هەتا گۆڕانکاری فەسلەجی لە میزدا و هەروەها lifestyle ڕۆڵی هەیە لەم دروستبوونی بەردەیە بۆیە ئەوانەی کە ژینگەکان گەرمە ئەگەری دروستکردنی بەردی گورچیلان زیاترە ئەو وڵاتانی یا ئەو ناوچانەی کە ژینگەیان گەرمە ئەو هەوایان وایە کە گەرمیان زۆرتر بەرەکەوێت لەشیان زیاتر وشکە بێتەوە تووشی بەردی گورچیلە زیاتر بن ئەوانەی کە لە بۆماوەیانە مەسەر لە باوانیانە لە وەچەکانی پێشویانە بەردی زۆر هەبووە بەردی گورچیلەیان هەبووە ئەمانیش معڕەزترن بۆ دروستکردنی بەردی گورچیلە بەڵام هەندێک هۆکاریش هەیە نەخۆشیە بۆ منە تێکچوونی فەرمانی ڕژێنەکانی پشت ڕژێنی پەریزادە ئێمە چوار ڕژێنی وردمان هەیە کە باڵانسی کالیسیۆمەکەن لە جەستەیە کاتی ئەمە فەرمانیان زیاد دەکات زیاد لە پێویست دەرەدرێن کالیسیۆمێکی زۆر لە ئێسقان و لە خوێنەوە دەرەکەن سەحبیەکەن بەرەو گورچیلە ئەمانە بێتە هۆی دروستکردنی بەردی گورچیلە هەڵبەت ئەوانەی کە هەوکردنیان زۆرە، هەوکردنی ڕاڕەوی میزی دووبارەیان زۆرە، چانسی دروستبوونیان بە بەردی هەوکردن زۆرە، هەندێک بەردی پێ تێ بەردی هەوکردن، بەردەکە لە ناو خۆیا بەکتریا وای لێ ئەکا ئەم بەردە دروست بێ، بەکتریاکە ئەنزیمێکی هەیە مادەکانی ناو میز ئەگۆڕێ و بەرد دروست ئەکا. ئەمانە بە گشتی هۆکارەکانن. بەڵام وەکو وتمان کۆمەڵە مادە هەیە لە میزا مەسە سیترات، مەگنسیۆم، ئەمانە کەم بن لە میزا بەرد زیاتر دروست ئەبێ. کالیسیۆم، oxalate، کۆمەڵێک مادە هەیە لە میزا زۆر بێ، خوێیەکان، ئەملاحەکان، بەرد زۆر دروست دەبێت و ئەو کەسانەی کە گۆشت زۆر ئەخۆن و خواردنیان بە تەواوەتی بووە بە گۆشت واتە هەموو خۆراکەکانی تریان دەرکردو کاربۆیدرات و چەوری و پێکاتەکانی تر هەمووی لە خواردنە لە سیستەمی خۆراکیانە نییە تەنها گۆشتە ئەمانە چانسی دروستبوونی بەردیان زۆرە و ئەوانەی خوێ زۆر بەکارن خوێی چێش خوێی با بڵێن چێشخانە.